خۆشەویستان دووبارە سڵاوتان لێبێت، ئێمە لە پرۆگرامی ڕۆژێکی نوێ بەردەوام ئەبین و ئەچینە لای تەوەری دووەممان. لە تەوەری دووەماندا باس لە پەرەپێدان بە توانای توانستی جوتیاران ئەکەین. هەمیشە ئەڵێن لەگەڵ پەرەوپێشچوونی دنیا هەمیشە لە هەموو بوارەکانیشدا بەرەوپێشچوون بەخۆیەوە ئەبینێت، لە چ جای کشتوکاڵی بێت یاخود بۆ جوتیاران بێت کە ئێستا کۆمەڵێک ئامێری دیکە هاتووە کە جوتیاران ئەتوانن سوودی لێوەربگرن لە کارەکانیاندا. کێڵان و پەینکردن و ئاودێری لە ڕێگا پێشکەوتنەکەوانە کە ئێستا هەموو جیهان بەکاری ئەهێنێت. هەر بۆ ئەم هۆکارە خولێک کراوەتەوە بۆ بەرزکردنەوەی ئاستی توانستی جوتیاران هەتاوەکو بتوانن لەگەڵ سەردەمیانە و بە مۆدێرنانە بتوانن کارەکانی خۆیان ئەنجام بەن. ئەم خولانە گرنگی خۆیان هەیە بۆ جوتیاران. ئێمە ئەمڕۆ ئەمانەوێت زانیاری زیاتر وەربگرین بە میوانداری زۆر بەڕێز خاتوو فریال قادر، بەڕێوەبەری بەشی ڕێنمایی کشتوکاڵی سلێمانی. خاتوو فریال سڵاو لێ بێت و بەخێر بێیت. بەخێر بێی خاتوو فریال. سپاس، سڵاو لە بەڕێزتان و لە بینەران و بەیانیان باش و ڕۆژێکی پڕ خێر و بەرەکەت بۆ هەموو بینەران. زۆر سپاس بۆ تۆ، زۆر بەخێر زۆر سپاس. با سەرەتا لەوەوە دەست پێ بکەین، خولێک کراوەتەوە بۆ بەرزکردنەوەی ئاستی توانستی جووتیاران. ئەگەر سەرەتا بە باسکردنێک لە خولەکە بچینە ناو پرۆگرامەکەوە. بەڵێ، ئەم خولە لەلایەن بەڕێوەبەرایەتی توێژینەوە و ڕێنمایی کشتوکاڵی سەرپەرشتی ئەکرێت، زنجیرە خولێک لە خۆی ئەگرێت کە تایبەتە بە بەروبوومی گەنم، کە وەک ئەزانن ئێستا وەرزی پاییزە و کاتی بەروبوومی چاندنی بەروبوومی گەنمە، هەرچەندە ئێمە تۆزێک لە کاتەکەی بەهۆی بەهانە تەکنیکەوە هەیە کە ئێستا بۆتان باسەکەم دواکەوتین، بەڵام سوپاس بۆ خوا توانیمان لە مانگی دوانزەیە چۆن بڵێ خولی یەکەم بە سەرکەوتوویی ئەنجام بدەین. ئەم خولانە لە سێ بابەتی سەرەکی لە سێ خولی سەرەکیە، بەڵام لە پێشکیە پێتان ئەڵێم کە ئەم خولانە لە هەموو ناوچەکانی کوردستانە لە هەمان کاتدا کراوەتەوە، لە زاخۆ، لە دهۆک، لە هەولێر، لە سۆران، لە ڕاپەڕین، لە سلێمانی و لە هەڵەبجە. لە هەر شوێنێکە ئێمە وەکو سلێمانی ئێستا دوو ناوچەمان وەرگرت، من خۆم ناوچەی شارەزوور و ناوچەی چەمچەماڵم هەڵبژارد، لەبەر ئەوەی زۆرترین جوتیارانمان لەو دوو دەڤەرە بەروبوومی گەنم بەرهەم ئەهێنن، بۆیە حەزم کرد ئەو دوو ناوچەیە بەشدار بن لەو زانستانەی کە ئێمە ئینشاڵڵا لە کاتی خولەکانە پێشکەشی جوتیاری بەڕێزێکەین. ئەم خولە هەر خولێکیان بۆ نمونە ئێستا خولی پەینکردن و کرداری کێڵان و جۆری تۆ خولی یەکەم بوو کە لە هەردوو ناوچەکە من خۆم وتمەوە لەلایەن کەسانی پسپۆرەوە ئەکرێ و ئەو خولانە ئەبێت کەسانێک بێت کە بڕوانامەیەکی باشیان هەبێ، بۆ نمونە دکتۆرا یاخود ماستەر، یان توانای ئەوەیان هەبێ کە ئەو زانیاریانە بە شێوەیەکی تەندروست بگەێنن بە برای جوتیار. ئەم خولە بۆ ماوەی سێ ڕۆژ لە شارەزوور بەردەوام بوو، بە سەرکەوتوانە توانیمان ئەو بابەتانەی کە ئەمانەوێ بیگەێنین بە جوتیاران و لە هەمان کاتدا دوای ئەوە لە چەمچەماڵیش بەردەوام بووین بۆ ماوەی سێ ڕۆژیکە و ئەو بابەتانە بابەتی زانستی بوو لە کرداری کێڵان و لە کرداری پەینکردن و لە شێوازی جۆرەکانی تۆو کە چۆن ئەبێ جوتیاری بەڕێز تۆوەکان هەڵبژێرێ بۆ ئەوەی باشترین بەرهەم و بەرهەمەکەی بە کوالێتیەکی بەرز لە کاتی چاندن لە کاتی دروێنەکردندا بەدەست بێنێ. وەک ئەزانن ئێمە ئێستە مرۆڤی ئێستامان یانی مرۆڤ لە ئێستادا یانی دائیمەن خۆزیاری ئەوەیە کە بەربوومێکی باش بەکار بێنێ بۆ خۆراکی ڕۆژانەی خۆی. یانی هاوڵاتی ئێمە ئێستە دایمەن بەدوای بەروبوومێکی باش و تەندروستە ئەگەڕێ. ئۆرگانی بێت. بەڵێ خاسەتەن ئۆرگانی بێ. بۆیە ئێمە لە هەموو ئەو بابەتانەی کە پێشکەشی جوتیاری ئەکەین هەوڵی ئەوە دەین کە بەرهەمەکانیان بە کوالێتیەکی بەرز دەست بکەوێت. بۆیە ئەم خولانە دوای خولی کرداری کێڵان و پەین و ئەوە لە حەوتی یەکەوە دووبارە خولی سیستمی ئاودێری تازە دەست پێکات لە ناوچەی شارەزوور و دوای 14ی مانگیش لە چەمچەماڵ هەمان خول دووبارە ئەکرێتەوە. دیسانەوە لە لایەن کەسانی پسپۆر و دوای ئەوە بابەتێکی کەمان هەیە کە زۆر زۆر گرنگە و ساڵانە جوتیارمان بەدەستیەوە ئەناڵن، ئەویش دەردە کشتوکاڵیەکانە و چۆنێتی بەکارهێنەری و قەڵاچۆکردنی ئەو دەردە کشتوکاڵانە بە بەکارهێنانی شێوازی تەندروست لە بەکارهێنانی قەڵاچۆکردن و قڕکەرەکان، لەبەرئەوەی ئەم بابەتە بۆتە هۆکارێکی نەخۆشی و پیسی ژینگە و ئەگەر بێت و بە لایەنێکی ناتەندروست بەکار بهێنرێت. زۆر باشە خاتوو فریاڵ، لەگەڵ ئەوەی کە ئەزانین بە تایبەتی ئەم ساڵ و ساڵی پاریش ئیتر بواری کشتوکاڵ بە باشی بەرێوە ئەچێت، یانی بەرەو ئاستێکی باشتر ئەڕوا، هەر لە وەزیر خۆیەوە کە چەند بە دوای بابەتەکانا ئەڕوا و گرنگی پێ ئەیا، لە هەمان کاتیشا ئێستا هەناردەکردنیشمان هەبوو، یانی بەرەبوومان ئەنێرینە دەرەوە. ئەم شێوازی خولانەی ئێوە کە بە شێوازێکی زانستی جووتیاران. فێر ئەکەن کە چۆن بچێنێ، عەرزەکە چۆن بکێڵێ و ئەو دەرمان و مادە کیمیایانە چییە بەکاری بێنێ، کاتەکەی کەیە بۆی کە تۆوەکان بچێنێ. ئەمانە تا چەند جووتیاریان یەن بەڕەو ڕووی ئەم خولانە بۆی کە لە ئێوە فێر بن بۆی کە بتوانن زەویەکانیان چونکە ساڵ بە ساڵ ئەم زەویە پێویستی بە کێڵانە پێویستی بەوەیە کە تۆ زەویەکە زیندوو کەیتەوە چونکە ئەو پێکهاتەی خاکانە پێویستی بەوەیە جارێکی تر بکێڵێتەوە. جووتیاران بە باشی هاتوون بۆ ئەم خولانە بۆی کە بتوانن زیاتر لە بوارەکەی خۆیانا خزمەت بکەن؟ بەڵێ وەڵایی کە کاتێ وتم بە سەرکەوتوویی من خولەکەم ئەنجامدا چۆن ئەزانم ئەم خولەی من بە سەرکەوتوویی ڕۆشت چۆن ئەزانم ئەنجامەکەی بە کردانەوە بە کردارە و کردار ینی کرداری جوتیاران کاردانەوەیان لەگەڵما ئامادەبوونیان لە کاتی خولەکە و لە کاتی پەیوەندیکردنمان پێیان ئامادەباشی خۆیان بۆیان بۆمانیان دەربڕی کە ئەوان ئامادەن بێن بۆ خولەکە و باوەڕکە یەک جوتیار لە کاتی خولەکەیان کە دوا ئەکەوت عوزرخوایی ئەهێنایەوە. دواتر ئەم جوتیارانە بە دوای زانیاری تازەوەن. مامۆستا فریال چۆن بڵێی وانەکانمان بۆ دانێ. ئەین جوتیار داوای وانە بکا کەواتە گەشتۆتە ئاستێکی بەرز لە زانیاری و ئەمە دڵخۆشیە و سەرکەوتنە بۆ ئێمە. ئێمە هەم وەکو ڕێنمایی کشتوکاڵی ئەرکی سەرەکی ئێمە ئێمە وەکو ناوەندێک کارەکەین لە نێوانی جوتیارە و لە نێوان ئەو شوێنانەی کە هەمیشە پرۆژەی تازە و تازەگەری هێنە کوردستان یاخود توێژینەوەی تازەکەن وەکو سنتەری توێژینەوە یان کەسانی پسپۆر کەڵەسێ بە توێژینەوەی تازە لە جۆری تۆ لە جۆری بەکارهێنانی ئامێر لە جۆری بەکارهێنانی قڕکەر هەڵستین بە گواستنەوەی بۆ جوتیار. ئەم گواستنەوەیە ئەبێ بە زمانی جوتیار بێ، بێ بە شێوازێ بێ کە جوتیار لێمان تێبگا. بۆیە ئێمە ئەم ناوەندە وەکو ڕێنمایی کشتوکاڵی هەمیشە هەوڵی ئەومان داوە کە ڕاهێنان بۆ جوتیاران بکەین. ئەم ڕاهێنانەش بە دوو قۆناغ ئەکرێ. قۆناغی یەکەم قۆناغی ئامادەباشی پێوترێ کە ئێمە بۆ نموونە زانیارییەکمان هەیە لە ناوچەیەک کە ئەمانەوێ بڵاوی کەینەوە. پێشتر ئەچین زانیاری دەربارەی ئەو ناوچەیە وەرئەگرین تا چەند سوودمەند ئەبن لەم زانیارییانە و تا چەند ئەم تەکنەلۆجیە تازە ئەگەر بچێتە بەرهەمەکانیانەوە تا چەند ئەوان سوودمەند ئەبن و جوتیاران تا چەند ئامادەباشی ئەوەیان هەیە کە ئەم بابەتە وەرگرن و لایەنی ئەرینیان تا چەند بەرزە بۆ وەرگرتنی ئەم زانیاریانە و تا چەند متمانەیان بە بەشی ڕێنمایی هەیە لە ڕابەری کشتوکاڵی و جوتیار ئەبێ متمانەیەکی ئەوەنە لە بەینیانە هەبێ کە کە شتێکی وت جوتیار لە کێڵگەکەیا جێبەجێی کات و ئیستفادەی لێ بکا. بۆیە لە قۆناغی ئامادەکردنە ئێمە وەکو بۆ بەڕێزتانم باس کرد ئێمە کاتێک کە خولەکانمان دانا پێشتر تەلەفۆنمان کرد بۆ جوتیاران ئەو جوتیارانەی کە بە کرداری بە کرداری جوتیاری ئەکەن و بەروبوومی گەنمیان هەیە دڵنیا بووین لەوەی کە ئەوان ئەو ئامێرانە ئەو کێڵانە ئەو قڕکەرانە بەکار ئەهێنن بۆیە ئێمە هەستاین بە کردنەوەی ئەم خولانە. لە ئامادەباشیکردنەکەیا هەموو ئەو زانیارانەمان کۆکردەوە کە ئەم جوتیارانە ئەو ئامادەییان تیایە کە وەریگرن و بە فعلیش وابوو. دواتر دەستمان کرد بە ڕاهێنان، ڕاهێنانەکەش ئەوە بوو بە کردنەوەی ئەم خولانەی کە ئێستا باسێکین. لەم خولانە وەکو ئەم سێ خولە بۆ جوتیارانە، بەڵام دوای ئەمە دوای ئەو سێ خولە ئێمە خولێکی کەی تایبەتمان هەیە بە فەرمانبەران. ئەم خولە کۆمەڵێ فەرمانبەری تیا بەشدار ئەبێت باسی زانیاری پشکنینی کێڵگەیی ئەکرێ. ئەم پشکنینی کێڵگەییە چییە؟ ئەم فەرمانبەرانە بەرپرسە بن لە کێڵگەکانی جوتیاران، ئەبێ سەردانی ئەو جوتیارە بکەن. کەواتە ئێمە کە دەستمان کرد بە خولوتنەوە لە چاندنی گەنمە، جوتیار بەجێ ناهێڵین هەتاوەکو کاتی بەرهەم. ئەو تەفتیش حەقلیە، ئەو ڕوونکردنەوە یانی تەفنینی کێڵگەیە، تەفتیشی حەقلیە ئەوەیە کە بەردەوام ئەو فەرمانبەرانەی کە ئەو خولەیان وەرگرتووە لەلایەن کەسانی پسپۆرەوە دێن لەگەڵ جوتیارە ڕۆژە ینی ئەوە ماوە بە ماوە لەگەڵ یانە ئەچن تا بزانن بەرهەمەکەیان چۆنە نسبەی گوڵکردنیان نسبەی سونبلەیان چەند بەردەوام چاودێریان هەیە لە سەریان بەردەوام هەتاوەکو ئەگەین ینی کەواتە ئەمە پرۆژەیەکی زۆر زۆر تایبەت و گەورەیە و یانی چۆن بڵێیت جوتیار لە کاتی چاندنەوە ئێمە وەرەگرین هەتاوەکو کاتی بەرهەم و وەرگرتنی بەرهەمەکەی بۆ سالیۆکە. زۆر باشە خاتوو فریاڵ باست لەوە کرد یەکێک لە وانەکانی خولەکە کێڵان و پەین کردن و ئاودێری کردن بووە بە شێوازی زانستی کەواتە لە پێشدا چۆن کراوە و جیاوازی ئەم شێوازە زانستیە چیە لەگەڵ ڕابردوودا؟ بین ئەگەر بەراوردێ بکەین لە نێوان کشتوکاڵی دێرینەی کۆنا و لەگەڵ کشتوکاڵی ئێستا یانی. فەرقێک و جیاوازیەکی زۆر زۆری هەیە. پێشتر جوتیاری ئێمە زۆر ماندوو بوو، زۆر یانی بەدەست جۆرەها دەردی کشتوکاڵی و ئەیناڵان بە شێوازی زۆر سادە و ساکاری بەکار ئەهێنا بۆ کێڵانی عەرزەکەی. ئامێری زۆر یان جار وایە ئامێر نەبوو بۆ ئێستا ئامێری تازە هەیە بۆ تۆوکردن و تابعی پێڵێن تۆکە و پەینەکە لە هەمان کاتە بە شێوەی و بە ڕێژەیەکی گونجاو تەنانەت ئەو مەسافەی نێوانی دوو ڕووەکەکەشت بۆ دیاری ئەکا بە شێوەیەکی تەندروست تۆ چاندنت بۆ ئەکات کەواتە پێشتر یاخود ئەچوو ئاژەڵی بەکارهێنا بۆ جووتکردن یاخود بە داسە چیە ئەوە یعنی کێڵانێکی بەسیتی ئەکرد لە دواییدا بەرهەمەکەی بەرهەمێکی ئەوتۆ نەبوو تەنانەت بەس ئەیتوانی ئەگەر بیتوانێ بژێوی ژیانی خۆی بکە بەڵام ئێستا گەر بێت و بەراورد کەین کشتوکاڵی ئێستا ئێستا جوتیاری ئێستا جوتیاری وامان هەیە کە ئاستی بژێوی ژیانی زۆر زۆر بەرز بووە تۆ هەر لەبەر بەکارهێنانی کشتوکاڵی سەردەمیانە کشتوکا ینی جوتیارمان هەیە ینی نمونەیە ینی شتی وای بەکارهێناوە ئێمە کە چینە کێڵگە جوتیارەکانمان خۆشحاڵی ئەبینین ینی بەڕاستی دڵمان خۆشە بێ لە بەکارهێنانی ئەو سیستمە تازانەی کە بەکاریان هێنا لە ئامێرە تازەکانی کێڵان لەبەروی ئامێرمان هەیە جۆرەها جۆری کێڵانمان بۆکە ئامێرمان هەیە کێڵانی قوڵت بۆکە هەیە کێڵانی مامناوەند ئەگەر بتێ بە پێی بەروبوومەکەت ئامێرمان هەیە خۆی بازیرەکە و وەکو بتمان بزورەکەت بۆ دائەنێ تابعە ئامێرمان هەیە ڕشاندنی چەنەها دۆنم لە قڕکەرت بۆ ئەکا لە کاتێکی کەمدا کەواتە لێرە جوتیار کاتێکی کەم بەکارێنێ و تەکلفەیەکی کەمتر و بەرهەمێکی کوالێتی بەرز و بڕێکی بەرهەمی زۆر بەدەستەکەوێ. زۆر باشە. کەواتە لەگەڵ ئەو هەموو ئاسانکارییە و ئەو هەموو پێشکەوتنەی کە ئێستا ئەم هەموو ئامێرە هەیە کە بتوانێ خزمەت بە بواری کوشتوکاڵ بکا و ئەرکی جووتیار کەمتر بکاتەوە. خاتوو فریاڵ ئێستا ئێمە دەشتی شارەزوورمان هەیە ئەزانین کە زۆر زۆر بەپیتە و ڕێژەی دانیشتووانی ئێستا زیای کردووە بە تایبەتی لەو ناوچانەش. ئەگەر بە شێوازێکی زانستی ئێوە بتوانن جوتیارانی ئەوێ بۆ نمونە خولی تایبەتیان بۆ بکەنەوە ڕێنماییان کە چۆن باسی وەت کرد وتت لەگەڵیانین هەتا ئەو کاتەی بەرهەمەکەی پێک پێکێت ئەم خولانە زیاتر کرێت جوتیاران زیاتر هۆشیار بکرێنەوە ئەم زەویانە بەکار بهێنرێ کەرتی کوشتوکاڵ پێشکەوتنێکی تر بەخۆیەوە نابینێت؟ بە دڵنیاییەوە پێشکەوتن ئەبینێ بەڵام من ئەمەوێ لێرەوە سوپاسی وەزارەتی کشتوکاڵ کەم و بێگەرد خان لەبەرئەوەی لە ماوەی دەسەڵاتی ئەوە کشتوکاڵ یانی بوژانەوەیەکی چاکی بەخۆیەوە بینی، بەڵام بەڕاستی لە هەوڵ هەمیشە لە هەوڵی ئەوەیە کە باشترین خزمەت بگەیەنێ بە جوتیارە. بۆیە ئێمە دائیمەن هەوڵەدەین لە هەموو ناوچانە بمانێ بەروبوومێکی باش بێنین ئەچین پەرە بەو ناوچەیە دەین. ئێستا بۆیە ئێمە ئەم خولانەمان کردۆتەوە جوتیار خۆشی داوا ئەکا ئەڵێ ئەو خولانەمان بەڵام بەداخەوە هەموومان ئەزانین ئێستا ئەم قەیرانە داراییە هەیە کە بودجەی هەموو دەم دەزگاکانی دەوڵەتی کەم کردۆتەوە کە ئێمە نەتوانین بە پێی پێویست لەگەڵ ئەوەیشی کە ئەو بودجانە کەمە ئێمە هەر هەوڵمان ناوە هەر ڕۆشتوین ئەگەر نەش ڕۆشتبێتینە سەر کێڵگەکانی و جوتیارانمان و چۆن بڵێ ڕێنمایی بە سوودمان نەگەیان بێن بانگێشی ئەوانمان کردووە بە خۆش بەختیانەوە ئەوان هاتوونە بە دەنگمانەوە. من لە بنکەی ڕێنمایی کشتوکاڵی سلێمانی چەنەها سیمینارم تەقدیم کردووە بۆ جوتیاران لە بابەتە جۆراوجۆرەکانی کشتوکاڵ، لە بەکارهێنانی کشتوکاڵی سەردەمیانە، بۆ نمونە ئێستا کشتوکاڵی هایدرۆپۆنیک هاتووە کە هەر خاک بەکارناهێنرێ. سیمیناری جۆراوجۆرمان بەکارهێناوە لەم لەم بوارانەیە و جوتیار خۆشی ئێستا ئەوەنە ئەوەنە چۆن بڵێ وریایە حەز ئەکا کە دائیمەن پەیوەندیەکی ئەوتۆ هەبێ لەگەڵ ڕێنماییە و لەگەڵ توێژینەوە بۆی بتوانێت کە بە باشترین شێوە بەرهەمەکەی بێتە بەرهەم. ئەتوانین بڵێین لە پێش ئەم خولانە کە بکرێتەوە جوتیارانی کورد تا چەند ئاشنا بوون بەم ڕێگا زانستیانە لە ئامێرەکانەوە بگرێت لە ڕێگا تەکنیکەکانەوە بگرێت کە بەکاریان بۆی کە بەرهەمێکی quality باش بەرهەم بهێندرێت. بەڵێ لە ڕاستیدا خۆیان ئاشنایەکی چاکیان هەبوو لەبەرئەوەی ئێمە ئەمە یەکەم خول نییە ئێمە بیکەینەوە بۆ پێدانی زانیاری بە جوتیاران ئێمە چەنەها خولمان کردووە چەنەها کۆبوونەوە چەنەها سیمیناراتمان کردووە بۆ جوتیاران بەڵام بە دڵخۆشیەوە جوتیاران خۆیانیش هەوڵ لەگەڵ ئەوە دەن کە ئێستا زۆربەیان لەگەڵ کۆمپانیا کشتوکاڵیەکانە پەیوەندیان هەیە کە قڕکەری باشیان بۆ دێ کە ئامێری باشیان بۆ دێ بە خۆشحاڵیەوە خۆیانیش گەشتونەتە ئەو ئاستەی کە تێبگەن کە چۆن ئەوان کە بیانەوێت. کشتوکاڵێکی باش و بەروبوومێکی تەندروست بێت ئەبێت کشتوکاڵەکەیان تەندروستانە بێت. زۆر باشە لەگەڵ ئەوەی کە ئێمە گفتوگۆکەین کۆمەڵێ دیمەنە بینین هاوکاران مەڵێن ئەمانە بە خۆشحاڵیەوە کە ئەمە کوردستانە و ئێستا بەم شێوازە کارەکرێ لە بواری کشتوکاڵا و وە ئەوەی کە جێگەی دڵخۆشیە ڕووبەرەکان یەکجار گەورەن یانی ئەوسا گەر جوتیارێک بیتوانیایە بەس بەشێکی کەم ئەوەنەی پێ ئەکێڵا بەڵام ئێستا بەهۆی ئەم ئامێرانە و بەهۆی پێشکەوتنەوە توانراوە ڕووبەرەکان زیاد کا. یەکێ لەو خاڵانەی کە زۆر گرنگە سیستەمی ئاودانە. یانی ئێستا ئەوەش بەرەو پێشکەوتن ڕۆشتوە. یانی ئێستا توانی زۆر کەس هەیە لە مۆبایلەکەی خۆیەوە توانێت سیستەم ئاوەکان دابەش کا بەسەر کشتوکاڵەکە. هەر لە ماڵەکەی خۆیەوە توانی کۆنترۆڵی بکا. تا چەند ئەمانە توانراوە ئێوە کاری لەسەر بکەن، خولی لەسەر بڵێنەوە یاخود ڕێنماییتان هەبێ بۆ جوتیاران بۆ ئەوەی کە بە شێوازێک بێ کەمترین ڕێژەی ئاو بێت و زۆرترین بەروبوومیش بێت و ئاویش زۆر جار زۆردانی ئەبێتە زیان و کەمیش هێرە بێتە زیان ئەبێ بە شێوازێک بێ کە هاوسەنگ بێت. ڕاست دەکەی بەڵێ ئێمە سیستمی ئاودان دووەم خولە لە خولەکانی ئەوەی کە ئێستا بەڕێوەبەرایەتی توێژینەوە و ڕێنمایی کشتوکاڵی کردوێتیەوە ماوەی سێ ڕۆژ بە سێ ڕۆژ ئەخایەنێ لەم خولەدا باس لە شێوازی تەندروستی سیستمی ئاودێری ئەکەین. بۆ؟ لەبەرئەوەی لە پێشان وەک وتمان جوتیاری ئێمە ئەچوو بە دێراوێک ئاوی ڕائەکێشا بۆ بەروبوومەکەی، لەو حکاڵەتە ئاوێکی زۆر بە فیڕۆ ئەڕۆی لە ڕێگای بە هەڵمبوونیەوە لە ڕێگای بەملاوبەولا ئیتر ئەوە نەخ ئاو ناگەشتە بەروبوومەکەی کە بە بڕی پێویست بەرهەم بێنێ. ئێستە خۆشبەختانە سیستمی تازە هاتووە، سیستمی قەترەمان هەیە، سیستمی ڕشاندنمان هەیە کە ئەم سیستمانە وا ئەکەن بڕی ئاوی کەم بەکار بێنی و لە هەمان کات تەنها ڕووەکەکەی خۆت ئاوەکە وەرئەگرێت قەترەکە لەسەر ڕووەکەکەیە کە تۆ ئەتوانی لە ڕێگەی مۆبایلەکە تۆ سیستمی تازە ئێمە خولی پێش ئەمەش لە ڕێگەی ڕێکخراوی کۆوەتەرەوە ئێمە ئەو خولانمانە یا بە جوتیاران و بە فەرمانبەران بۆ ڕاهێنانی ئەوەی کە بتوانین ئێمە بە جوتیاران ئێستا ئێمە فەرمانبەرمان هەیە ڕاهێنانی وەرگرتووە بۆ ئەوەی بتوانین بە جوتیاران لەسەر کێڵگەکانی ئەو ڕێنمایانەیان پێ با. بۆیە هەمیشە ئەو سیستمانە تۆ تەنانەت گژوگیاکەت کەم ئەبێت کە ئەو گژوگیای کە ململانێ ئەکا لەگەڵ بەرهەمە سەرەکیەکەی خۆتە لە خواردن و لە ئاوا کەمتر ئەبێ لەبەرئەوەی تۆ تەنها ئاو بە ڕووەکەکەت ئەی نەی بە دەوروبەرەکەی. بۆیە بەکارهێنانی ئەو سیستمانە هۆکارێکە. هەمیشە ئێمە هەوڵمان ناوە لەگەڵ جوتیاری بەڕێز کە ئەو ستمە تازانە لە ئاودێری بێننە پایە بۆی وەک ئەزانن ئێمە قەیرانی کەم ئاویمان هەیە و قەیرانی وشکە ساڵیمان هەیە و بەبۆنەی گۆڕانکاری لە کەش و هەوا لە گەردوونە. زۆر باشە خاتوو فریاڵ ئەگەر ئاماژە بە گرنگی و تایبەتمەندی بنەتەوەکانیش بدرێت ئایا سە جوتیارانی خۆمان بنەتەوەکانی ناو کوردستان بەکارێن یاخود ئەوانەی کە لە دەرەوەی کوردستان و جیهانیەکان بەکاری ئەهێنن ئایا ئەو بنەتەوە جیهانیانە لەگەڵ کەش و هەوای کوردستاندا گونجاوە؟ بەڕاستی ئەگەر بێت خۆی ڕاستی ئێمە حەزەکەین جوتیارانمان ئەوەی ئەو سنفانەی کە ساڵانە بەشی توێژینەوەی کشتوکاڵی پەرەی پێدا کە ئەنجامی وەکو ئەو ئەو سنفە مەحەلیانە ناوخۆیەمان هەیە کە دەرئەچێ لەوێوە لە ڕێگەی بەڕێوبەراتی بنەتۆوە کە بەشێکی تایبەتمان هەیە لەوێ کە هەڵەستێ بە زیادکردنی ئەوە بە بە چەنەها دۆنم ساڵانە ئێمە خۆمان یانی لە ڕێگای ئەو بەشەیە لە بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵی سلێمانی دابەشەکرێ بەسەر جوتیارانەوە بەڵێ هەندێک لە جوتیارانیش هەیە کە بنەتۆی دەرەوە بەکارێنە بەڵام ئەبێ ئەو label ەی کە لەسەرێتی بزانی کە ئەمە لەگەڵ کەشوهەوای ئێمە ئایا گونجاوە و بڕی پەینی چەنە و بڕی شێوازی چاندنەکەی چۆنە و کێڵانەکەی چەند ئەوێ و بڕی ئاوی پێویستی چەنە ئەگەر ئەمانە نەزانن ئەوکات یانی چۆن بڵێ کێنی ناگاتە ئەو بەرهەمەی کە خۆی خوازیارە بۆی. باشە لەگەڵ ئەوەی کە ئەم بنەتۆیانە گەر بنەتۆیەکان پێشتر پشکنینی بۆ بکرێ و دواجار بزانن بەرهەمەکەی چۆنە ئەنجا بدرێ بە جوتیاران ئەمە کاری زۆر باشی لەسەر کراوە بەڵام خاڵێکی تر هەیە باسی مادە کیمیایەکان بکەین ئەوانەی کە ئەدرێ بە ڕووەکەکان ئیتر ئایا زۆر جار ئێمە باسی کشتوکاڵێک ئەکەین کە بە سروشتی خۆی پێگا کشتوکاڵێکمان ئێستا لە خانوو پلاستیکەکانا پێگەن ئێوە وەکو ڕێنماییەکان تا چەند لەگەڵ ئەوەیان ئەم مادە کیمیایانە بە شێوازێکی هاوسەنگ دابین بکرێ بۆ ڕووەکە بۆی کە نەبێتە زیان؟ ئێمە کە ئەڵێین پەینکردن بە شێوازێکی زانستی، کەواتە ئەبێ جوتیاری بەڕێز ئاشنا بکەین بەو ماددە کیمیایانەی کە لەو توخمە خۆ یانی ئەو توخمە خۆراکیانەی کە لەو ماددە کیمیاییە هەیە کە ڕووەکەکە پێویستێتی 100% چەنی پێویستە. بۆ ئەمە ئەبێ ئێمە هەمیشە من ڕێنمایی جوتیاری بەڕێزم کردووە تکایان لێکەم پێش چاندنی هەر بەروبوومێک و پێش هەر دانانی هەر کێڵگەیەکی کشتوکاڵی با پشکنین بۆ خاکەکانیان بکەن. ئەم پشکنینە لە تاقیگەکانی توێژینەوەی کشتوکاڵی ئەکرێ. ئێمە پشکنینی فیزیاییمان هەیە بۆی بزانین پێکهاتەی خاکەکە تا چەند باشە بۆ تا چەند کێڵان و شێوازی کێڵان و دەنۆلکەکانی چۆنە و پشکنینی کیمیاییمان هەیە بۆ زانینی توخمە خۆراکیەکان. کاتێک کە جوتیار زانی خاکەکەی ئەم توخمە خۆراکیانەی تیایە ئەوکات ئەزانێ لە کاتی پەین کردنا چەند ڕێژەکەی چەند بێ. ئێستا بۆ نمونە ئێمە پەینمان هەیە ئەڵێ پەینی NPK مان هەیە کە پەینێکی سەرەکیە لە نایترۆجین و فسفۆر و پۆتاسیۆم هەموو ڕووەکێک پێویستی پێیەتی لە قۆناغی گەشەکردنیا بەڵام ئایا پێویستی بڕەکەی چەنە تۆ چەند بەی بۆی ڕووەکەکەت بەروبوومێکی باش بە تۆ بۆ نمونە لە کاتی چاندنە پێویستی بە پەینی فسفۆرە بۆ بۆ چەسپاندنی ئەو ڕووەکە ئەو ڕووەکە پێویستی بە فسفۆرە بۆی بچەسپێت بە قوت بێت بەرگەی کەش و هەوا و باران و بایەکی بە قوت بگرێ دواتر دوای قۆناغێکی کەی لە سەوز بوون پێویستی بە نایترۆجینە بەروی نایترۆجین خۆی چۆن بڵێ مەسئولە لە گەشەپێدانی سەوزی بۆ ڕووەکەکە دوای کە گەشتینە بەرهەم پێویستی بە سەمادێکە کە عالی پۆتاس بێت. جوتیاران زۆربەی کە ئەڵێن عالی پۆتاس واتە کەواتە ڕێژەی پۆتاسیۆمەکەی کەی بێ بۆ باش بێ بۆ بەرز بێ بۆ ئەوەی بڕێکی بەرهەمی باش و تەندروستت دەستکەوێ. بەڵام من وەکو خۆم هەمیشە لەگەڵ جوتیاران باسی ئەومان کردووە کە ئێستا زەمان زەمانی کشتوکاڵی ئەندامیە و یانی عەزویە هەمووی هەوڵەیەن بۆ ئەوەی کە بگەینەوەی کە دوور کەوینەوە لە کیمیایەکان هەتا بتوانین بەڵام ئێستەش جوتیارانمان زۆربەیان کە من لەم خولەوە بۆم دەرکەوت زۆربەیان کە پەینەکەیان ڕاستەوخۆ پەین پاشماوەی ئاژەڵیان ڕاستەوخۆ بەکارهێنن ئەمیش کردارێکی باش نییە من لێرەوە حەزەکەم پێیان بڵێم ئێ من ان شاء اللە ان شاء اللە خولی تایبەتیان بۆ کەمەوە کە چۆن ئەم پاشماوەی ڕوەکی و ئاژەڵییە بکەن بە پەینێکی ئەندامی تەندروست کە پێی وترێ کۆمپۆست کە پاکە لە هەموو دەردە کشتوکاڵیەکان هیچی تیا نییە لەبەرئەوەی تۆ لە دەرەجەیەکی پلەیەکی گەرمای زۆرە تۆ ئەم هۆکارانە ئەکوژی و هیچ تۆوێکی گژوگیای تیا نییە کە دواتر لە ململانێ بکا لەگەڵ ڕووەکە ئەسڵێکەتان. دەستەکانت خۆش بێ زۆر سوپاس بۆ تۆ بە هیوای ئەوەی کە هەوڵەکان و خولەکانتان بەردەوام بێ بۆی کە زیاتر خزمەت بە جوتیاران و بە کوشتوکاڵ بکا و و ئەم پێشکەوتنەشی ئێستا لە بواری کوشتوکاڵا بەدی ئەکەین لە هەرێمی کوردستانا هیوادارین زیاتر هەنگاوی بۆ بنێین بۆی کە بتوانین زیاتر هاوڵاتیانی خۆمان سوودمەند بین و بەروبوومەکانیشمان ڕوو لە زیادبوون بکات. زۆر سوپاس بۆ ئامادەبوونت. سوپاس بۆ ئێوە.